بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاوتان لێ بێ فێرخوازانی ئازیز و خۆشەویستی پۆلی دوانزە. پشت بەخوا بەردەوامی لە شیکارکردنی پرسیارەکانی مەرجەمەی هەڵبژاردن تاوان لە خۆهەسەنگاندنی دووەمی بەشی یەکەم داین کە لە پرسیاری چەندەم پرسیارە حسابیەکانی تاوان لە پرسیاری 38ەوە دەست پێ دەکات. پرسیاری 38 پرسیارەکە لە پرسیارە حسابیەکانی خۆهەڵسەنگاندنی دووەم. دیقەتی بە پرسیاری 38 پرسیارێکی ئاسانە. على طاي اوتوميلك من عند غوشه خيرك دخلته وكبركي 29 راد سيرشركه وات اوميجا كات 29 راديان سيرشركه وخوتويتي كاتي خاندرا تشنا وات دا وكاريكي كاتي خاندرا دلتا تي اكسان بچن على بو طاي كسي خلوني وبخلته وات دلتا ثيتا اكسان بچن يكسان ب 3.5 بيغمان ريف اسابا سانتري شوتواني پرسيار شيكاربين هنگاوي يكم بلام كگرنگ فيرخوازي عزيز بزانت گۆڕینی یەکەیە تاوان 3.5 ڕیف ئەتوانی یەکسەر زەربی دوو پای بکەی بەڵام بەهر بە یاساکە بیکەین کەواتە زەربی چەند یەکەم یەک ڕیف لە ژێرەی کێرتەکە لە سەرەی کێرتەکەش دوو پای ڕادیانە نووسم. ئێستا لێرەدا بە ئاسانترین شێوە ئەتوانم بڵێم ڕیفەکانە ڕۆن کەواتە 3.5 زەربی دوو پای ئەکاتە چەند یەکسەر ئەکاتە 7 پای بێگومان ڕادیان. باش کەواتە من ئەگەر بمێت دەلتاتی بدۆزمەوە یاسای گۆشە خێرایی بەکاردەهێنم ئەڵێم ئۆمێگا یەکسانە بە بێگومان دەلتا فێتا لەسەر دەلتا تی لەمەوە دەلتا تی بە دوولاو دونێوان یەکسەر ئەکاتە دەلتا فێتا لەسەر ئۆمێگا واتە ئەکاتە دەلتا فێتا کە هەیە چەنە تەبان حەوت پایە حەوت پای لەسەر ئۆمێگا چەنە ئۆمێگاش تەبان 29 بێگومان ڕاد لەسەر چرکەیە. دەوەر یەکسەر بە حاسیبە دابەشی بکە بزانە بە حاسیبە و پرسیارە شیکار بکە بزانە چەند دەرەچێت بێگومان ئەتوانم ڕاستەوخۆ بڵێم حوت پای واتە حوت زەربی 3.14 تەبان دابەشی بێگومان یەکسەر 29 ئەکاتە چەند ئەکاتە 0.75 یعنی 0.57 یعنی بە کورتی بە پوختی ئەکاتە چەند ئەکاتە 0.76 بێگومان چرکە. باش پرسیارێکی تر تەبان ئەمە یەکسەر ڕاستەوخۆ ئیختیاری چەندەکە ئیختیاری ئەیەکات لە مەلزەمەی هەڵبژاردنەکەدا. پرسیارێکی تر کە پرسیاری 39ە پرسیارێکی تر کە پرسیاری 39ە پرسیارێکی بە هەمان شێوە زۆر ئاسانە. ئەڵە ڕزگار لەسەر کورسێکی خولاوە دادەنیشێت کە بە ئاراسەی پێچوانی میلی کاژمێر بە ناوەندە گۆشە خێراییەک واتە ئۆمێگای ئەڤرج ئەکاتە چەند ئەکاتە بێگومان دوو ڕاد لەسەر چرکە. ئێستا ئەڵە بۆی ڕزگار گۆشە لادانی واتە دەلتا ثێتا یەکسان بێ بە 4 پای ڕاد ببڕێت باشە کاتی خایاندراو چەنە داوای چیەکە داوای دەلتا تیەکە کەواتە هەر ڕێک ڕاستەوخۆ بڕۆ یاساکەی پێش وتر بەکاربێنەرەوە بە هەمان شێوە ئێمە ئەو دوولاو دنیاوانە ناکەینەوە بە هەمان شێوە هەمانشت بەکاربێنە بڵێ دەلتا تی یەکسانە بە چی یەکسانە بە دەلتا فێتا لەسەر ئۆمێگا یەکسانە بە دەلتا فێتا چەنە بێگومان 4 پای دابەشی دوو کاکاتە چەند ئەکاتە دوو پای باشە چکە 4 بەسەر دوو ئەکاتە دوو پای بێگومان چرکە دوو پای چرکەش تەبان ئەکاتە 6.28 چرکە واتە ئەگەر نزیکیشی بکەیتەوە کاتە چەند 6.3 بێگومان چرکە. لێرەدا لە پرسیارەکەشە پرسیاری 39 تەوان وەڵامی چەند هەڵبژێرین کەواتە یەکسەر ڕاستەوخۆ مادام پایەکەی نەکردوێتەوە کەواتە توانی یەکسەر ئێمەش دوو پای چرکەکە بێگومان هەڵبژێرین کەواتە خاڵی بی هەڵبژێرم کە بریتێرە چی بریتێرە دوو پای چرکە. پرسیارێکی تر لەو پرسیارانە کە تەوان ئێمە ئەمانەوێ شیکاری بکەین پرسیاری چەندە پرسیاری 40 و لەگەڵ پرسیاری 41 هاوشێوەی یەکترن. پرسیاری 40 تەوان ئەڵێ پاسکی سوارێک لەسەر ڕێڕەوێکی بازنەیی دەجوڵێت نیوەی ڕێڕەوەکە لە ماوەی دەچرکەدا دەبڕێت ئایا ناوەندە گۆشە خێراییەکەی چەندە. یعنی کەواتە من بە ئاسانترین شێوە توانم بڵێم بە ئاسانترین شێوە ئەتوانم لە پرسیاری 40دا تەوان پرسیاری 40 ڕاستەوخۆ بڵێم ئەوە کە دراوە دەلتا فێتا نیوەی ڕێڕەوە واتە یەک لەسەر دوو ڕیڤە باشە ئاها و تووشێتی دەلتا تی چەنە دەلتا تی و توێتی دەچرکەیە. تەبان یەکەم شت کە زەرورە گۆڕینی ئەم یەکەیە یەکسەر ئەڵێم زەربی چەند یەکەم ژێرەی کەرتەکە بە یەک ڕیف بێ لەسەری کەرتەکەش دوو پای ڕادم هەبێ ڕیفەکان ڕۆن دووەکانیش ڕۆن کاتە کاتە پای بێگومان ڕادیان. ئێدە ئێستا وەرە ڕاستەوخۆ ئۆمێگا بدۆزەرەوە کە ئۆمێگا دۆزمەوە ئۆمێگا کاتە چەند ها ئۆمێگا ئەکاتە دەلتا فێتا لەسەر دەلتا تی یعنی ئەکاتە پای ڕادیان بێگومان لەسەر چەند لەسەردا ئێ پای یعنی چەند یعنی 3.14 لەسەردا ئەکاتە 0.314 ڕاد لەسەر چرکە. تەبان لە مەلزەمەکە بەداخەوە کە تایب کراوە پۆینتێک پەڕیوە
نوسراسیە پوینت چواردە بەڵام خۆی ئەو پوینت سێ سەڵ چواردە ڕاد لەسەر چیەکات ڕاد لەسەر چرکەکان. لە پرسیاری چلوویەکدا باشە لە پرسیاری چلوویەکدا پاسکی سوارێک لەسەر ڕێڕەوێشی بازنەیی دەجوڵێت پاسکی سوارێک لەسەر ڕێڕەوێشی بازنەیی دەجوڵێت ئەها وەکو خۆی وتوێتی ئەڵێ سێیەکی ڕێڕەوەکە لە ماوەی دوانزە چرکەدا سێیەک واتە دەلتا ثێتا یەکسەر کاتەیەک لەسەر سێ ڕیف کاتەکەشی کە دراوە لە ماوەی چەنە دوانزە چرکەدا باشە ئەها ئەڵە ناوەندە گۆشت خێراکەی چەنە جەمادەمە یەکسەر یەکەکەی گۆڕم سەری کەرتەکە دوو پای ڕادم هەیە ژێرەوە یەک ڕیفمانێ ڕیفەکانە ڕان یەکاواتە یەکسا یەکسەر وەرە بە حاسیبی بیکە ئەتوانم بە ئاسانترین شێوە بڵێم یەک لەسەر سێ ئەها یەک لەسەر سێ یعنی کاواتە ئەتوانم بڵێم ئەو پۆینت باشە ئەفو هەر دەتوانم بڵێم یەک دابەشی سێ یەکسانە بە چەند ئەو پۆینت سی و سێ هەر بە حاسیبەکە بیکەم باشترە بۆ ئێمە ئەها زەربی چەند زەربی دوو باشە زەربی دوو یەکسانە بە چەند یەکسانە بە ئەو ژمارەی کە لەبەر دەستمانەیە کاکاتە ئەو پۆینت ئەو هەشتا و سێ ئەها بزانی غەڵەتمان نەکرد یەک دابەشی سێ یەکسانە بە چەند ئەو پۆینت سی و سێ زەربی باشە زەربی دوو ئەوەی کە هەیە یەکسەر زەربی چەند زەربی دوو یەکەم باشە وە زەربی چەندیش یەکەم سێ پۆینت چواردەش یەکەم ئەکاتە چەند ئەفۆما کاتە دوو پۆینت سفر نۆ وەی کە ژمارەکە بە غەڵەت نەنووسین ئەما کاتە دوو پۆینت سفر نۆ بێگومان ڕادیەن ئێدەوەرە ئێستا یەکسەر وەرە ئۆمێگاش دۆزەرەوە بە ئاسانترین شێوە توانم بڵێم ئۆمێگا کاتە چی ئۆمێگا کاتە دەلتا فێتا لەسەر دەلتا تی یانی کاتە دوو پۆینت سفر نۆ لەسەر دوانزە باشە ئێ ئێستا یەکسەر دەتوانم بڵێم دوو پۆینت سفر نۆ دابەشی بێگومان دوانزەی بکە ئەنجامەکەی کاتە چەند ئەو پۆینت سەو هەفتا و چوارە کاتە ئەو پۆینت سەو هەفتا و چوار بێگومان ڕاد لەسەر چرکە با بزانم وەڵامی ڕاست کامیانە تەبەن لە بەداخەوە لە مەرزەمەکەیە وەڵامی ڕاستەکە نەنووسراوە باشە چکان لە تایپەکە دیسان هەر بە کۆپی پێست ئەوەی پرسیاری پێشوو نووسراوەتەوە کەواتە وەڵامی ڕاست کاتە ئەو پۆینت سەو هەفتا و چوار ئاگات لێ بێ پرسیارێکی ترمان هەیە تەبەن ئەوانە خێنە ڤیدیۆیەکی تر بۆی زۆر نەبێ لەسەر خوێندکار